بۆیە برا بەڕێزەکانم ئەی ئەو کەسانەی خەریکی علمن ئاگاتان لە تەقوا بێ. انما يتقبل الله من المتقین واللهی خوای گەورە هەرچەندە علمت هەبێ تەقوات نەبێ خوای گەورە کردارت لێ وەرناگرێ خوای گەورە عیبادەتت لێ وەرناگرێ ئەم مەقولەیە کە کۆنترین مەقولەیە لە تاریخی بەشەریەتدا مرۆڤایەتی ئەو دوو برایە ئەو دوو کوڕەی ئادەم یەکێکیان قوربانی کرد خوا لێی قبوڵ کرد ئیخلاص و تەقوای هەبوو براکەی تری کردی خوا لێی قبوڵ نەکرد چونکە نیەتی پاک نەبوو تەقوای نەبوو چی بۆچی خوای گەورە لە تۆ قبوڵ دەکات لە من نایکا فەرمووی انما یتقبل الله من المتقین خوای گەورە تەنها عیبادەت لە کەسێک قبوڵ دەکات تەقوای هەبێ ئەی طالب العلم ئەی ئەو کەسەی کە بانگخوازی ئەو کەسەی کە خەریکی زانستی شەرعی علیک بالتقوی تەقوات نەبێ سوودی نییە وریابە ئەوەی کە فێری دەبی دەبێتە حجە بەسەرتەوە و ئەی ئەو کەسانەش کە عیبادەتتان هەیە خواپەرستیت هەیە بە دوای حەڵاڵدا دەگەڕێی بەڵام علمت نییە کەسێکی نەخوێندەوار و یا خوێندەواری بەڵام خوێندەوار نی لە دین براکەم بەو حاڵەی خۆت ڕازی مەبە هەوڵدە فێری علم بی هەوڵدە فێری قورئان بی فێری حەدیث بی لە دینی خوا تێبگەی قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون پێت وایە یەکسانن لای خوا ئەوەی کە علمی هەیە و ئەوەی کە نیەتی لای خوا یەکسان نییە ئەوانەی کە علمیان هەیە يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات ئەو ئیماندارانەی کە علمیان هەیە خوای گەورە دەرەجەی زۆر بەرزیان دەکاتەوە هەم لە دنیا و هەم لە قیامەتیش.